چند بەرپرسێک هەڕەشە لە کەناڵی NRT دەکەن و داوا دەکەن کەناڵەکە دابخەین. ئەو هەڕەشانەی کە لەسەر کەناڵەکە هەبوو قەتیزما بوو لە نێوان من و شاسوارە. تەلەفونم بۆ هەو لە ڕقەمێکەوە میان هەڕەشەی جددی بوو، یعنی لە زانێکەوە کە ڕقەمەکەمان لایە. پەنجەرەکەی ئێمەوە تەلەڤیزۆنەکە دیارە، وتمەوە قەناتەکە سوتا و هاتونەتە سەرمانەوە. لە بیستی مانگە نەک هەڕەشەمان لەسەر بوو، هەڕەشەکان پراکتیزە کرابوون، بوون بە فیعل.